نەخۆشییەک بە پێوەدانی گەنەیەک دەست پێدەکات و بە ژیان لەدەستدانی کەسێک کۆتایی دێت. خاڵە لاوازەکانی ڤایرۆسەکە چەکێکە بۆ ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکە. لەم ئەڵقەیەدا خاڵە لاوازەکانی ڤایرۆسەکە شرۆڤە دەکەین. لەگەڵمان بن. بە گوێرەی ئاماری فەرمی ڕێکخراوی تەندروستی جیهانی، ساڵانە 10,000 بۆ 15,000 کەس تووشبووی نەخۆشی تای خوێنبەربوون لە جۆری CCHF ن. لەو ژمارەیەش دە بۆ 40 لە سەتی ژیان لەدەست دەدەن. ئەویش پشت دەبەستێ بە خێرا دەستنیشانکردنی نەخۆشیەکە و چارەسەرکردنی. لە ساڵی 1979 یەکەم حاڵەتی تای خوێنبەربوون لە عێراقا تۆمار کرا. حاڵەتەکەش ئافرەتێک بوو لە پارێزگای ڕومادی. لەو ساڵەوە تا ئەمڕۆ چیرۆکی تای خوێنبەربوون لەگەڵ هاتنی وەرزی گەرما لێرە و لەوێ گۆمان لێ دەبێت. بە گوێرەی ڕاپۆرتی وەزارەتی تەندروستی عێراق لە سەرەتای ئەمساڵەوە تاکو ئەمڕۆ 219 حاڵەتی نەخۆشیەکە تۆمار کراوە. لەو ژمارەیەش شانزە حاڵەتیان ژیانیان لەدەستداوە و لە ئەم ماوەی پێشوەش وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان دوو حاڵەتی ڕاگەیاند لە پارێزگای هەولێر کە کوڕ و باوکێ بوون کە بە شێوەیەکی نایاسایی مامەڵەیان لەگەڵ کوشتاری ئاژەڵا کردبوو. بە مەبەستی وەرگرتنی زانیاری دەربارەی نەخۆشی تای خوێنبەربوون میوانداری بەڕێز پرۆفیسۆر دکتۆر عوسمان جەمال ئەکەین پسپۆڕی نەخۆشیە گوازراوەکان بەخێراتی کاک دکتۆر نەخۆشی تای خوێنبەربوون بە شێوەیەکی گشتی چییە گەر زانیاریمان دەربارەی نەخۆشی تای خوێنبەربوون بیتێ بە شێوەیەکی گشتی؟ بەڵێ سەرەتا زۆر سپاس بۆ ئەم دەرفەتە ڕاستی تای خوێنبەربوون ئەتوانین پێناسەیەکی سادەی بکەین وەکو بڵێین گروپێکە لە نەخۆشیە ڤایرۆسیەکان گروپێکن تقریبا ئەچێتە پانزە نەخۆشی ڤایرۆسی هەمووی پێڵێن تای خوێنبەربوون لەبەرەوەی کە دوو نیشانەی سەرەکی هەیە تایە دروست بێت لەگەڵ خوێنبەربوونێکی جێگەیی لە پێڵوی چاوە لە پەردە لینجاوەکانە لە هەندێک شوێنی کە ئەبێتە هۆی دڕاندنی ملولەکانی خوێن و دەرچوونی خوێنەکە. بۆ نموونە کۆمەڵێک نەخۆشین وەکو باسمان کرد ئیپۆلا ڤایرەسە، Brazilian fever ە، ئیتر ئەمە لاسا fever ە، کۆنگۆ fever ە، ئەمانە هەمووی بە گوێرەی شوێنەکان پۆلێن کراوە. هەندێک جار بۆ نمونە یەکەم جار کە لە کۆنگۆ تۆمار کرا ناونا کۆنگۆ لە ئیپۆلا تۆمار کرا ناونا بە گوێرەی شوێنەکە بە گوێرەی ئەو زانایە Brazilian fever yellow fever بە گوێرەی هەندی نیشانە هەندێک جار زەردووی لەگەڵا بە ناوێ نا yellow fever هەندێک جار لە بڕازیل یەکەم جار دەستنیشان کرا هەمووی بڕاستی یەک جۆر ڤایرۆسە بەڵام پێکهاتەکانی هەندێک جار گۆڕانکاری بەسەرایەت بە گوێرەی ئەو شوێنە کە جیاکرێتەوە پۆلێنێکی بۆ کرێ و ئەگەر هەیە لە داهاتووە ژمارەکان زیا بکات چونکە لە گۆڕانکاریی بەردەوامە. ئەوەی کە لە عێراقا با بڵێین لە ساڵی 79 یا کۆتایەکانی حەفتاکانی سەدەی ڕابردووە تۆمار کراوە ئەو جۆرە چییە کە لە عێراق؟ بەڵێ ڕاستی وەکو باسمان کرد جۆرەکانی زۆرن بەڵام لە عێراق و لە کوردستانیش و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەوەی کە دیاری کراوە تا ئیستا Crimean Congo hemorrhagic fever ە جۆری کۆنگۆیە بە شێوەی زانستی کە توژینەوەی لەسەر کراوە و هەم ئەو کەیسانەش کە لە مرۆڤ توش بوون و پشکنینی بۆ کراوە هەمووی Crimean Congo fever دەرچووە بەڵام بە بۆچوونی من لە ئایندە لەوانەیە جۆرەکانی تریش سەرهەڵبا لە کوردستانە بەهۆی ئەو هاتوچۆ زۆرەیە کە هاوڵاتیان و کۆمپانیاکان و کۆمەڵێک سەفەریی زۆر و جوڵەی مرۆڤ و ئەم سەفەر و ئەم ئەم پێشکەوتنە تەکنەلۆژیایە کە هەیە ئەگەر هەیە لە داهاتووە ئیپۆلا ڤایرەس لەوانەیە دەستنیشان کرێت لای خۆمان لە عێراقا لەوانەیە Brazilian fever بێ yellow fever بێ لەوانەیە Venezuelan fever بێ ئەمانەش لەوانەیە سەرهەڵبا یعنی ئەگەرەکان کراون چونکە بەڕاستی ڤایرۆس سنووری نییە و ڤایرۆسیش هیچ ئەمانێکی نییە بڵێ ئەمە من دوورم لە توشبوون بەم ڤایرۆسە و لە وڵاتی منا بڵاو نابێتەوە بۆیە ئەبێ وەکو نەخۆشیە گوازراوەکان ئامادەکاری بکرێت بۆ هەموو ئەگەرێک. کاک دکتۆر بۆ قوڵبوونەوە دەربارەی زانیاریەکان لەسەر تای خوێنبەربوون گومانی تێدا نیە پێویستی بە توێژینەوەی زانستی جەنابتان پسپۆڕن لە بواری نەخۆشیە گوازراوەکانە هیچ توێژینەوەیەکی نوێتان هەیە دەربارەی نەخۆشیەکە ئاخۆ هەمان جۆرە CCHF Crimean Congo hemorrhagic fever ەکە لە عێراقا با بڵێین لە ئێستادا بوونی هەیە یاخود با بڵێین strain ی نوێ داغڵی عێراق بووە یان نا، هیچ توێژینەوەیەکی نوێتان دەربارەیەوە ئەنجام بەڵێ، داوە؟ لە ڕاستیا ساڵی 2025 توێژینەوەکمان ئەنجام تیمێکمان دروست کرد لە زانکۆی سلێمانی، ئەم تیمە هەڵساین بە کۆکردنەوەی نموونە لە مەڕ و بزن و مانگا لەگەڵ گەنە، گەنەکانیشمان کۆکردەوە بزانین لە گەنەکە ڕێژەی چەنە یان لە گەنەکە بوونی هەیە، چونکە لە ڕاستیا گەنە گواستەرەوەی ڤایرۆسەکەیە لە مرۆڤ بۆ مرۆڤ، لە ئاژەڵ بۆ مرۆڤ، لە ئاژەڵ بۆ ئاژەڵ گەنەکە ئەیگوێزێتەوە. لە ڕاستیا نزیکەی 650 گەنەمان کۆکردەوە لەگەڵ 450 نزیکەی 450 sample لە ئەم ئاژەڵە جۆراوجۆرانە. ئەوەی کە دەرکەوت بەڕاستی وەکو بڵێین شێوەیەکی ئیحسائی کە دەرکەوتووە لە شوێنە جیاجیاکانە کۆمەکردەوە کەلار ڕێژەی زۆرترینی هەبوو لە ئاژەڵەکانە لە بزنە ڕێژەکەی زۆر زیاتر بوو ئەمە مانای ئەوە نییە کە ئیتر کەلار زۆنێکی مەترسیدارە بۆ نەخۆشیەکە ئەگەر ئێمە توێژینەوەکە لە ساڵی 2026 دووبارە بکرێتەوە لەوانەیە زۆنەکان بگۆڕێ بۆ لەبەرئەوەی کە جوڵەی ئاژەڵ کۆنترۆڵ نییە لەوانەیە کۆمەڵێک ئاژەڵی تووشبوو یان هەڵگری ڤایرۆسەکە یان کۆمەڵێک گەنە بەهۆی گواستنەوەی ئاژەڵ و ڕۆشتنی ئاژەڵ، خۆمان ئەزانین ئەمڕۆ کۆمەڵێک ئاژەڵ هەیە لە قەراخە بەیانی ئەچێ بۆ کەلار لە کەلارەوە یەت بۆ شارەزوور لە ئەم جوڵەیە ئەبێتە هۆی گۆڕانکاری لە ڕێژەی تووشبوونەکە یانی ئەو ڕێژەیە کە ئێمە بۆمان دەرکەوتووە لە کەلار بەرزترین ڕێژە بووە لە بزنە لە ئاژەڵەکانە لە مەڕ و مانگا و بزنە لە بزنە ڕێژەکەی زیاتر بووە ئەمانە ئەوە نییە بڵێین ئەمە شتێکە کە هەموو جارێک کە توێژینەوەکە دووبارە کەیتەوە هەر وا ئەبێ. بۆیە بەڕاستی ئەمە توێژینەوەیەک بوو بە هەندێک ئیمکاناتی خۆمان ئەنجاممان نا بەڕاستی پێویستە لایەنە پەیوەندیدارەکان تەنها ئەوە نەبێت کە هەر کەیسێک دروست بێت و کەرەنتین بکرێت و پشکنینی بۆ کرێت و positive بێ و دەستکەن بە چارەسەر ئەبێ دەزگایەک هەبێ بەڕاستی بەدواچوون بکا بۆم نەخۆشیە follow up ی نەخۆشیکە بکرێ بزانین بەرەو کوێ ئەڕوا ئەم نەخۆشیە زیاکە کەمەکە بەڕاستی ئەمە پێویستی بە هەر ئەم توێژینەوەی ئێمە لەوانەیە دوای ئێمە پێویستی بە شەش توێژینەوەی تر هەبێ دیراسەی بکەین بۆچی لە بزنە زیاترە بۆچی لە زۆنی کەلارە زیاترە risk factor ەکان دیراسە بکەین ئەم جوڵەی ئاژەڵە ئەم ئاژەڵانە کە لە کەلارە زیاترین ڕێژیان تیا بووە لە کوێوە هاتوون سەرچاوەکەیان خوارووی عێراق بووە، سەرچاوەکەیان لە ئێرانەوە داخڵ بووە، بۆی سەرچاوەی فۆک یانی بوئرەی نەخۆشیەکە بدۆزرێتەوە، لەسەر ئەو بنەمایە ئەتوانین دەست بکەین بە ڕێنماکانی کۆنترۆڵکردن. کاک دکتۆر کەرەنتینەکان خاڵە کەرەنتینەکان تا چەند گرنگە چ لە نێوان ئێمە ئەزانین کەیسەکە لە باشوور و ناوەڕاستی عێراقا بە شێوەیەکی بەرفراوانتر بوونی هەیە لە چاو هەرێمی کوردستانە چا چەند گرنگە با بڵێین خاڵە کەرەنتینەکان چ لەسەر سنووری بەینی هەرێم و ناوەند و با بڵێین پارێزگاکانی ناوەند لەگەڵ سنوورەکانا توند کرێتەوە بۆ ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکان. لە ڕاستیا خاڵی کەرەنتین زۆر زۆر گرنگە کە بە ڕەئی من کاتی ئەوە هاتووە کە هەندێک ڕێنمایی و هەندێک ئیجرائات بگۆڕێ. لەگەڵ ئەوەشا هەندێک ڕێنمایی و هەندێک خاڵی گرنگ هەیە کە جێبەجێ کرێ بۆ مرۆڤیش. بەڕاستی چونکە ئێمە ئەبینین یعنی بۆ نمونە لە هەموو ماڵێکە وای لێ هاتووە بڵین کەسێکی ئیشکەرێک هەیە کە بەنگلادیشی بێ بڵین نیپاڵی بێت ئەمانە بەڕاستی بەداخەوە من بە دواچوونێکم کرد لە فڕۆکەخانەکانە تەنها پشکنینی ئایدزیان بۆکەن تەنها پشکنینی HIV بۆ کەن ئەگەر ئەوە positive بوو داخڵ نابێت negative بوو داخڵە بێ پێویستە ئەو وڵاتە بڵین کە ئەتوانی بڵین وڵاتەکان کە زۆر زۆر دواکەوتون کە ئاستی بژێویان زۆر زۆر لاوازە و خەدەماتی تەندروستیشیان زۆر زۆر لاوازە کۆمەڵێک نەخۆشی لەوێ نیشتە جێ یعنی من دڵنیام لەوانەیە گەر بە تەواتی پشکین بکەین ئەگەر هەیە ئیپۆلاش داخل بوو بێ لە عێراق ئەگەر هەیە Brazilian fever ش داخل بوو بێ بەڵام ئیشی لەسەر نەکراوە، توێژینەوەی لەسەر نەکراوە. بۆیە هەم لە کەرەنتینیش هەم لە مەتارەکانیش بۆ مرۆڤیش من کرێکارێک کۆمپانیا هەیە سەت نیپاڵی داخل ئەکا لە ساڵێکا ئەم سەت نیپاڵیە دابەشە بن بەسەر ماڵەکانە لە هەرێمی کوردستانە ئەم دابەشبوونە پشکنینی بۆ نەکراوە من کەسێک یەکێکی نیپاڵی لا بوو وتی من بێتاقەت بوو نەخۆش بوو کە پشکینمان بۆ کرد مەلاریای دەرچوو یانی مەلاریا positive بوو ئەمانە بۆیە بەڕاستی لە guideline ی WHO بۆ نمونە نیپاڵ شەش نەخۆشی نیشتەجێی هەیە کە لای من نییە ئەبێ ئەو کەسە کە داخڵە بێ ڕێنماکان بگۆڕێ. ئەو شەش نەخۆشیە کە ڤیزەی نایەمێ هەتاکو لەو شەش نەخۆشیە سێرتیفکەیتێکم بۆ بێنێ کە ئەم نەخۆشیانەی تیا بەو نین جۆرەیە وایە. یان خۆم نیشا ئەو پشکینانەی بۆ بکەم بەڕاستی چونکە ئەمە بێتە هۆی لە ئایندە ئێمە شتێکمان هەیە لە بواری نەخۆشیە گوازراوەکانە ئەبێ ئێمە suspected zoonotic disease مان یان suspected infectious disease ئەبێ ئێمە بۆچوونمان هەبێت کە لە ئایندە ئەگەر هەیە چ تەوەقوعی ڕوودانی نەخۆشیەک ئا چ نەخۆشیە بڵاو بێتەوە چونکە کە بڵاو بووەوە کۆنتڕۆڵی زۆر قورسە ڕاستە. ئەبێ ئامادەکاری بۆ بکەی بۆچوونت هەبێت تەوقعات دانێیت کە لە ئایندە پێنج ساڵی ئایندە بەلای کەمەوە دیراسات بکرێ کام نەخۆشیانەن ئەگەر هەیە بڵاو بێتەوە تەبعەن ئێمە بە لە ڕووی زانستیەوە گەنە ئەگوێزێتەوە تای خوێن بەڵێ بەربوون بەڵێ بەڵام بە ویستم باس بۆچوونی لە من ڕێ ڕێکارەکانی گواستنەوەی نەخۆشی تای خوێن بەڵێ بەربوون یان ئایا هەر بۆچوونێک گەنەیە؟ هەر گەنە نییە بەڕاستی من بۆچوونم هەیە مێشوولەش هۆکارێ بێ بۆ گواستنەوە چونکە گواستنەوەکەی خێرایە پاک و خاوێنی گشتیش بەڕاستی زۆر زۆر گرینگە من کەیسێکم بینی لە خەستەخانەی شار مرۆڤێک بوو ئەوەی کە positive بوو گەنەیەکی پێوە بوو یعنی بەڕاستی پاکوخاوێنی گشتیش مرۆڤێک گەنەیەکی پێوە ڕاست بێ مێروویەکی ئەوەنگە گەورە بێ پیاگەزی هیچ و پێوەیەتی هەڵوێستەیەکت نەبێ یعنی وەی بەرامبەری ئەوە زانی بوو کارێکی وتی وەم زانی زیاگۆشتە ئەمە بەڕاستی گەنە کە ببا بدا بە مرۆڤەوە یعنی ئەو کەسە لە ڕووی تەندروستی گشت و پاکوخاوێنیەوە زۆر زۆر لاوازە لاوازە ڕاستە یعنی ڕێکارەکانی ئەتوانم بڵێم یا با بڵێین هۆکارەکانی گواستنەوە جگە لە گەنە بۆچوون هەیە کە مێشوولەش گواستەرەوە مێشوولە بێ بەڵێ بەڵێ. و ئەم ڤایرۆسە target ەکانی یان ئەوانەی کە ئەکاتە ئامانج هەر مرۆڤە یاخود ئەمە نەخۆشیێکی zoonosis ە لە بەینی مرۆڤ و ڕاستی ئاژەڵ و نەخۆشیێکی ئاژەڵ. هاوبەشە مرۆژەڵیە بەڵێ. ئیتر مەڕە بزنە مانگایە مرۆڤە ئەو ئاژەڵانەش کە هەندێ بۆچوون هەیە کە شەمشەمەکوێرەش وەکو reservoir ە، مەخزەنی ئەو نەخۆشیەیە، هەندێ توێژینەوە کراوە سەگی بەڕەڵاش هۆکارێک بێت بۆ یانی جۆرێک ڤایرۆسکەی تیابێ وەکو هەڵگر بەڵام تووشبوو نەبێت، هەرچەندە ئاژەڵەکانی تریش مەڕ و بزن و مانگا و ئەمانەش کە سەیرەکەی هیچ نیشانەیەکی بەسەرەوە نییە، بەڵام ئێمە کە ئەو نموونەمان وەرگرت زۆربەی. نیشانەی بەسەرەوە نەبوو هیچ نیشانێک نابین بەڵام کە خوێنەکە وەرگری یان sample ەکەی وەرگری لە کاتی پشکنینا positive دەرەچوو هەڵگری ڤایرۆسەکەی ئەمە مەترسیەکەی لێرە بەڕاستی. نیشانەکانی نەخۆشی لە مرۆڤا چییە کاک؟ لە مرۆڤا بەڕاستی وەکو پێناسەی ناوی نەخۆشەکە تای خوێنبەربوونە یەکەم جار بە تاکی زۆر دەست پێکا دواتر خوێنبەربوونێک لە ژێر پێست ملولە وردەکانی خوێن هەمووی ئەتەقێ کە ئەتەقێ پەڵەی خوێنبەربوون دروست دەکات لە پێڵوی چاوە، لە ژێر پێستا، لە هەندێ جار ئەبێتە تلۆق، وەکو تلۆقێکی سووتاوی لێیەت، ئەو شلەمەنی و خوێنە کە لە ژێر پێستەکەوە هەڵە ئەتۆقێت ئەبێتە تلۆقێک، ئەوەش بەو شێوەش دەرەکەوێ. لە حاڵەتی زۆر زۆر پێشکەوتووە ڕشانەوە و خوێنبەربوون و ئیتر دڵ تێکچوون و لاوازبوون و هەندێ جار سکچوونیش ئەمانە هەمووی کۆمەڵە بێ ڕاستی بەداخەوە کێشەکە لێرە کە ئەوەیە کە لە پۆلێنی نەخۆشیەکاندا ڕێژەی کوشندەییمان هەیە، لەم نەخۆشیە بە داخەوە ڕێژەی کوشندەیی بەرزە، ئەگاتە 40% یانی لە 100 کەسی توشبووە چلی 40 کەسی گیان لە 40 دەست کەسی دەدات. گیان لە دەست دەدات، ئەمە بەڕاستی کێشە، بەڵام خۆشبەختانە ئەو خاڵەی کە دڵخۆشکەرە گواستنەوەکەی قورسە. ئەوە زۆر باشە. گواستنەوەکەی قورسە. خۆپارێزیەکەیشی ئەتوانین. خۆپارێزەکەیشی دیارە یانی وەکو وتم تۆ مێشولە کێشە نیە مێشولێک پێت با بڕوا کێشە نیە بەڵام گەنەیە پێتەوە نوسابێ مانگێک بە جەستەوە بێ نەدان نەزانی ئەمە گەنە یان ئەمە زیا گۆشتە یان چیە ئەوە هۆکارە بۆ گواستنەوەکەی. کاک دکتۆر لە چێشخانەکانا بە کوڵاندن گۆشت ئەم ڤایرۆسە کە نەیرۆی پێڵێن و هۆکاری CCHF کە ئەوەی لە عێراقا باسمان لێوە کردووە بە کوڵاندن لەناوەچێ ئەمە یەک دوو لە بەستەرەکانا کاتێک گۆشت هەڵەگری ئەتوانێت یا با بڵێین ڤایرۆسەکە لەناوە بات یا چی گۆڕانکاری بەسەر ڤایرۆسەکەیا دێت؟ بەڵێ هەردوو حاڵەتەکە خۆشبەختانە باشن هەم بەستنەکە ماوەیەکی باش بە پلەی گەرمایەکی لە ژێر بیستە ئەبێتە هۆی لەناوبردنی ڤایرۆسەکە وە هەم ئەو کوڵاندنە ئەبێتە هۆی لەناوبردنی ڤایرۆسەکە کوڵاندنێکی باش بەڵام کێشەکە لێرە ئەوەیە کاتی مامەڵەکردن بە گۆشتە ساغەکە کە نەکوڵاوە ئەو ئەو مامەڵەکردنە لێرە لەوانەیە بگوێزرێتەوە ئەگەر گۆشتەکە یان خوێنەکەی هەڵگری ڤایرۆسەکە بێ کەسەکەش کۆمەڵی ڕێنمایی تەندروستی هەیە جێبەجێی نەکردبێ دەستکێشی لە دەسا نەبێ بەهۆی دروستبوونی برینی ورد ورد هەندێ چەقۆ بەکارێنی کە کاتی مامەڵە لەگەڵ گۆشتەکە یان پارچە ئێسقانێکی تیژە ئاگات لە خۆت نییە برینێکی ورد دروستەکا ئەگەری زۆرە لێوە بچێتە ژوورەوە و ببێتە هۆکاری توشبوون بۆیە بەڕاستی من وەکو فتوایەکی زانستی کاتی خۆشی هەوڵمان نا لەگەڵ یەکێتی زانایانی ئاینی ئەو فتوایەش بەن کە کاتی سەبڕینی ئاژەڵ وەکو پشکنینی پێش سەبڕین ئاژەڵە گەنەی پێوە بوو بە گومان لێکراو دانرێ بۆ مەرجی سەربڕینیش بۆ کاتی قوربانی یان بۆ کاتی و هەچ مناسەبێکی تر بێ کە ئاژەڵ کەسەرێکی تەندروستە بەڵام پشکنینێکی وردی بۆ کەی سەرێکی گەنێکی پێوەیە ئەم گەنەیە ئەگەر ئەبێ بە گومان لێکراو سەیر گومانی تیایە ئەگەری تیایە. گومانی تیایە ئەگەری هەیە ئەمە هەڵگر بێ و بۆیە ئەبێ ئیجرائاتی کاک کەرەنتین دکتۆر ڤایرۆسەکە ئەوەی ئەبینین خاڵی لاوازی تیاویش خۆی بینێتەوە لە خۆپارێزیەکان گرنگترین شت بەکارهێنانی دەستکێش بۆ کۆ ئاماژەمان پێکرد کوشتارە لە ناو کوشتارگەکانە کەواتە ئێمە ئەو ڤایرۆسە ئەگەر خۆمانی لێ بپارێزین ترسی نییە بەس گرنگ جێبەجێکردنی ڕێنمایی خۆپارێزییە و لەگەڵ دەستنیشانکردن و هۆکارەکانی ڕووبەڕووبوونەوەیە. چ شتێکت ماوە کە لە کۆتاییا دەربارەی نەخۆشیەکە وەک زانیاری، وەک هۆشیارکردنەوەی کۆمەڵگا پێشکەشی بینەرانی کەی؟ بەڕاستی پرسیارێکی کۆتاییە و پرسیارێکی زۆر جوانیشە و پرسیارێکە توانین هەموو هینەکە داپۆشێ، هەموو کۆنسێپتەکانی نەخۆشیەکە داپۆشێ. یەکەم شت کە باسمان کرد نەخۆشی ئەبێ بزانین هەڵگرەکەی کێیە ئەوە کۆنترۆڵ کرێ هەڵگرەکەی یان گواستەرەوەکەی کێ ئەیگوێزێتەوە ئەوەی کە ئەیگوێزێتەوە ئەوەش بپچڕێنی لە ناوی بەری و لە هەمان کاتیشا سەرچاوەی نەخۆشیەکە چییە پێڵێن reservoir ەکەی ئەوەی کە مەخزەنە بەس هەڵگری ڤایرۆسەکەی و دابەشیەکە بەم سێ خاڵە ئەمە سێ خاڵی زۆر گرنگن بۆ کۆنترۆڵکردن یان بۆ پچڕاندنی سوڕی ژیان، هەموو بوونەوەرێکی نەخۆشی سوڕێکی ژیانی هەیە لە مەخزەنەکەی کە بوونەوەرێکە بۆ گواستەرەوەکەی بۆ کەسە بۆ ئەو شتەی کە تووشی ئەکا، ئەم cycle ە ئەبێ بیپچڕێنی و ئەبێ لە کاتی بیرکردنەوە لە کۆنترۆڵا ئەم سێ خاڵە ڕەچاو بکەیت لەگەڵ جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان کە هۆکارن بۆ توشبوونی مرۆڤ. بەم شێوازە ئەتوانین ئەمە نەخۆشیەکە بە تەواوەتی کۆنترۆڵ کەین. لە کۆتاییا سوپاسی جەنابت دەکەین کاک دکتۆر، بە هیواین زانیاریەکانی پرۆفیسۆر دکتۆر عوسمان سوودی هەبوو بێ و هەموو لایەکیش پارێزراو و تەندروست بن. سوپاستان ئەکەین. سپاس بۆ تۆش.